بەڵێ بەڕێزان گفتوگۆ دەکەین وەک ئاماژەم پێکرد لە سەرەتای بەرنامەکە کە تەوەری یەکەممان لەسەر ئەو کەسانە دەبێت کە خۆیان دەگرنەوە لە خواردن بە تایبەت چۆن ئەو کەسانەی کە جەستەیان پاک دەکەنەوە لە ژەهر، بەڵام دەمەوێت سەرەتا پێشەوەی لەگەڵ میوانەکەم گفتوگۆ بکەم کە ئاماژە بە خاڵێک بکەم، ئەو کەسانەی کە دەیانەوێت ئەم بابەتە یاخود ئەم کارە ئەنجام بدەن دەبێت لە ژێر چاودێری کەسانی شارەزا بێت، کەسانی پسپۆڕ بێت، کەسانی شارەزا بێت لەو بوارە، لەبەرئەوەی کە خۆیان سەربەخۆ ئەم کارە ئەنجام نەدەن و دواتر کاریگەری لاوەکی و تەندروستی یاخود لە ڕووە تەندروستیەکەوە زیانی هەبێت. من گفتوگۆی زیاتر دەکەم لەگەڵ میوانەکەم ئەمڕۆ لە ستودیۆی بەیانیت باش کوردستان لەگەڵمان میوانە بەڕێز ناسر عومەر سادق شارەزا لە سیستمی لەش ساغی سروشتی لە بەرنامەی بەیانیت باش کوردستان لەگەڵمان دەبێت. کاک ناسر بەخێربێیت. سپاس دەکەم. کاک ناسر وەک ئاماژەت پێکرێسە لە سەرەتا باسمان کرد گفتوگۆیەکمان کرد ئەڵێیت ئەمڕۆ 17 ڕۆژە خۆت لە هەموو جۆرە خواردنێک گرتووەتەوە. سەرەتا بەناوی خوا واتە بەناوی ئەو خوایەی کە هەم بوونەوەرانی خەڵق کرد و لە ناویشدا مرۆڤ کە بانترین بوونەوەرانە و سەرجەم تواناکانی خۆی خستۆتە ناو ئەم لەشەی مرۆڤەوە کە لە لە نەفخەیەکی لایە بە ناوی ڕۆح. ئەمەوە دەگەیەنێ کە مرۆڤ وەکو خۆی فەرمی لقد خلقنا الانسان فی احسن تقویم لە باشترین حاڵەتدا دروست کراوە و دوای و دوای تەواوبوونیشی بە سێوەی سمبولیک پیرۆزبایی لە خۆی ئەکا. بۆیە این مرۆڤ ئەتوانێت بەسەر زۆر شتدا زاڵ بێ ئەگەر ئەو وزە ناوەکیی خۆی بدۆزێتەوە. وەک ئاماژەت پێدا بەڵێ ئەمڕۆ حەڤدەهەمین ڕۆژووی ئاومە، واتە جیا لە ئاو هیچی کەم نەخواردۆتەوە. ئەڵبەتە بۆ هەندێ جار چونکە ئەچم بۆ کار و ئەمانە ڕۆژانەش کاری ئیدارە و ئەمانەمان هەیە ناچار لە ماوەی هەر 17 ڕۆژەکەدا دوو کەوچکی چا هەنگوینم کردۆتە ئاو و ئەوەندە مەڵخۆران لە ماوەی هەر 17 ڕۆژەکەیە. بەڵێ. لە خزمەتان ئێستا. زۆر سپاس دەکەم. پێش ئەوەی کە دەست بکەیت بەم ڕێجیمە یاخود با بڵێین بەم ڕۆژووە کە وەک خۆت ئاماژەی پێکەیت خۆت کێشاوە بزانی کێشت چەنە و لە بەرۆی دواتر ئەمە زیاتر بۆ کێش دابەزانە یاخود لە ڕووە تەندروستیەکەوەی بۆی جەستە لە تەواوی ئەو ژەهرەوی خواردنانەی کە ئێمە لە جەستەماندا وەری دەگرین هەڵی دەمژێت. پرسیارێکی جوانە بەڵام بەر لەوەی بچمە سەر وەڵامی پرسیارەکە با بزانین ئەسڵەن ئەم ڕۆژووە یانی چی؟ چ جیاوازێکی لەگەڵ ڕۆژووی دینیا هەیە؟ یا چ جیاوازێکی لەگەڵ ڕۆژووی ئینا هەیە زانستیا کە بێتە فاس؟ لەم ڕۆژووەدا تۆ لە ماوەی ڕۆژووەکەدا هیچ ناخۆی تەنها ئاوە خۆی بەڵام بۆ ڕۆژوو چونکە تۆ خۆ لە خواردنە گێڕی و ئیمساکە پێوتێ ڕۆژوو یعنی لە ماوەی جا سێ ڕۆژە تا چل ڕۆژ هەرچەنێت لەشکە بڕەکە تۆ لەو ماوەدا تەنها ئاوە خۆیتەوە بۆ ئەوەی لەش لە ژارەکان پاک ببێتەوانێ من کێشم هەر کەم بوو کێشم 61 کیلۆ بوو کە دەستم پێ کرد ئەمڕۆ پێشەوەی بێم بۆ ئێرە خۆم کێشا کێشم 50 کیلۆ 500 غرام بوو من لە ماوەی حەڤدە ڕۆژدا نزیکەی دە کیلۆ من کەمم کردو بەڵام ئەم کەمکردنە هیچ زیانێکی نییە وەکو تۆ لە سەرەتای بەرنمەکەی ئاماژت پێدا ئەگەر بە شارەزایی و بە وردیەوە لە ژێر چاودێری کەسێکا بیت. من لەم وڵاتە کەس نیە لە ژێر چاودێریا بم چونکە ئەوەی ئەوم ڕێچکەکاری لەم وڵاتەیە بڵاو کردێتەوە خۆم لە ڕێی دوو کتێبەوە بە ناوی چارەسەر بە ئاو و ڕۆژووی تەندروستی من خۆم هەموو دوو کتێبم تەرجەمە کردووە هەم زۆر کتێبی دیکەشم خوێندۆتەوە هەم دەیان محاضرەی دیکەشم گوێ لێ گرتووە بۆیە ئاگام لە هەموو وەزعەکە هەیە بۆ چونگە لە لە پرۆسەی ئەم ڕۆژووەدا لە پرۆسەی ڕۆژوەکەدا گەلێک گیروگرفت دێتە دەرەوە بۆ تۆ یعنی ڕووەدا لەسەر تۆ ئێمە هەمیشە ئەڵێن هەموو لەدایک بوونەوەیەک ئازاری خۆی هەیە ژانی خۆی هەیە کە مناڵ لەدایک دەبێ خۆی ئازارەکە ناچێژێت دایکە چێشتێت چونکە لە هەناوی ئەو دێتە دەرەوە بەڵام ئەمەیان لەدایک بوونەوەیەکە کە مرۆڤ خۆی لەناو خۆیدا لەدایک دەبێتەوە کەواتە دەبێ خۆی ئازارەکانی خۆی بچێژێ ئەگەر بە تەمابێت لەدایک بوونەوەکی باش بکات دەبێت تەحملی ئازارانەش بکات ئەگەر نەشزانێ ئەم ئازارانە چیە بەڕاستی تووشی شۆک و مەترسیت ئەکا زۆر باش چونکە ئیتر سیستم تێک ئەچێ سیستمە لە حاڵی خۆخواردنەوەدایە ئەوەی کە لە عیلمیدا پێڵن ئۆتۆفاژی، لەش دەچێتە دۆخی خۆخواردنەوە، بەڵام خۆخواردن بۆ مانا نا کە ئەچێت شتە چاکەکانی خۆی ماسولکە پڕنی شتە باشەکانی ناو نا، دەچێت لە سەرجەم ئەو ماوە دوور و درێژەی ژیانتا کە یعنی کە نەتزانیوە چۆن لەگەڵ خۆتا مامەڵاکەی لە خواردن لە هەڵسوکەوت لە هەناسە لە هیچێک لەمانە هەموو ئەمانە شتی خراپیان لە ناو لەشدا پاشەکەوت کردووە بۆیە بەم زمانە سادە قسەکەم بۆ خەڵکی عام قسە ئەکەم زۆر باش هاتمە دەست سەر خۆش بێت. ئیمی دەستەواژە زانستیەکان بەڵێ. بۆیە کە هەموو ئەم شتانە کەڵەکە بووە ئێستێ لەش دێ ئەوانە دێنێتەوە دەرەوە بۆ نمونە با نمونەیەکت عەرز بکەم زۆر داوای لێبوردن ئەکەم لە بینەران و لە بەڕێزیشت کاتێک لەم ڕۆژوەدای کە ئەچێ سەراو تەمیز ئەکەی. من بۆ خۆم 20 ساڵ ئەبێ دەرمانم نەخواردووە بۆنی دەرمانی چ ساڵ بەر لە ئێستەی لێ یەک شتت پێ دەڵێ ئەو دەرمانانەی دەیخۆین کاریگەرێکی ئەوتۆیان لەسەر نەخۆشیەکان نییە بەڵکو مادەی کیمیاییە نامۆیە بە لەش کە دەچێتە لەشەوە سیستمی بەرگری و سیستمی کردنە دەرەوەی لەش ئەوەندەی پێی بکرێ ئەیان کاتە دەر ئەوەی دیکەی کە ڕێی پێنادەین بیکاتە دەر لە ناو لەشدا کەڵەکە دەبێ و دەبێتە مایەی زۆرێک لە نەخۆشیەکانی دیکە ئێستێ لەش کە دوو پرۆسەی لێ وەستاوە یەک پرۆسەی هەرسکردنی وەستاوە دوو پرۆسەی هاوشێوە سازی خواردنەکان بۆ لەشی وەستاوە یەک پرۆسە لە لەشدا ماوە کارەکە کە زۆر باش کار دەکا ئەویش پرۆسەی پاکسازیە کە پاکسازیەکەش سەرجەم لەش دەگرێتەوە ئەم وشەش با بڵێم ئەم ڕۆژوەیان ناو ناوە ناویان ناو نەشتەرگەری بێ چەقۆ یعنی نەشتەرگەرێکی سەرتاپای لەش بێ ئەوەی چەقۆ بەکاربێنی بەڕاستی یعنی ڕۆ ئەچێتە ناو قوڵترین شوێنەکانی لەشی تۆ. زۆر بەڵێ کاک ناسر ئێمە بەرنامەکەمان بەردەوام دەبێت گفتوگۆی زیاتر دەکەین پاش وچانێکی کورت لەگەڵتان بەردەوام دەبین. بەڵێ بەڕێزان لە بەرنامەی بەیانیت باش کوردستان لەگەڵ بەڕێز ناسر عومەر سادق شارەزا لە سیستمی لەشساغی و سروشتی وەک ئاماژەمان پێکرد کە باسی ڕۆژووی تەندروست دەکات ڕۆژووی تەندروست چیە لە ئێستادا ئێمە گفتوگۆکەمان زیاتر دەبێت کاک ناسر دەمەوێت بزانم چۆن ئەم بیرۆکەیەت لا گەڵاڵە بوو کە بەم شێوەیە ئەم ڕۆژە تەندروستە پەیڕەو بکەیت بیکەی بە سیستمێکی ڕۆژانەت. پرسیارێکی گرنگە چۆن منگا من ئەوەی ئەوەی ڕاست بێت پێم وابێ هەر بە نەخۆشی لەدایک بوو هەر لە سەرەتای ژیانمەوە من بە نەخۆشی لەدایک بووم لە مناڵیان نەخۆشیەکەم گرت و پزیشکان کوتبوویان تا 24 ساعتی کە ما ئەمێنێ گەر ناخوا حافیزی بێ 24 ساعتەکە جارێ تەواو نەبووە لەو ساتەوە من بەدەست ئازار و نەخۆشیەوە دەمناڵان بەڕاستی ناچار زۆر ڕێگام گرتە بەر علمی پزیشکی نەیتوانێ هیچ بکە خۆشم نەمەزانی چی ئەوانی نایانەزانی چی ناچار ڕووم کردە سیستمی لەشساغی سروشتی لەناو سیستمی لەشساغی سروشتیدا کە ڕووەکخۆری بەشێکە لەوە هەناسەی قوڵ بەشێکە خەوی و تون وەرزش الی آخر یەکێک لەوانە کە لە هەمویان گرنگترە ڕۆژووی ئاوە زۆر دەمێک ساڵە من بەو ڕۆژوە ئاشنا بووم و خوێندنەوەی زۆرم لەسەر کردو کو عرضم کردی دوو کتێبم لەسەر کردووە بە کوردی و لێرەشەوە ڕاشکاوانە با بیڵێن هەر کەسێک لە هەرێمی کوردستاندا دەیەوێت ئەم ڕۆژوە بگرێ بەبێ خوێندنەوەی ئەو دوو کتێبە تکایان نەیکات. چونکە دەبێت زۆر وریا بێ زۆر شارەزا بێ لە سەرەتای بەرنامەکەی ئاماژەت پێدا بووی کە ئەو کاردانەوە شفا بەخشیانەی لە ناو لەشدا دروست دەبن بۆی تووشی شۆکی نەکات نەیترسێنێت یا وەک لە کتێبەکان هەنگاو بە هەنگاو بڕوا من لە سێ ڕۆژەوە دەستم پێکرد کاتی خۆی سێ ڕۆژ ڕۆژووی کە پێنج ڕۆژ ڕۆژووی کە حەو ڕۆژ ڕۆژووی کە یانزە ڕۆژ ئەمەیان واتە ئەمە یەکەم جارت نییە ئەم ڕۆژوە پەیڕەوەکەی نا نا بۆیە ئاگام لە ئەو شتانەیە کە بەسەرت دێ لە ناو ڕۆژەکەیە و هەر کەسێکی لە هەر شوێنێک پرسیار لە من بکا ئەوەندەی لە توانامە بێ لە خزمەتیا بم بۆیە ئەم ڕێگانم گرتە بەر بۆ ئەوەی کە من ئەو لەش ساغی کە نیمە بەدەستی بێنمەوە ئەگەرچی سیستمی لەش ساغی سروشتیم بە نیوە ناچڵیش پەیڕەو کردووە بەڵام شکر بۆ خوا لە چاو جاراندا ئێجگار زۆر باشترم، یەکێ لە هەرە گرنگترین عەیبەکانی من یا کەموکوڕیەکانی کە من تووشی بووم زمانگیران بوو، قسەم بۆ ناکرا من ڕاست. ئێستا کە خزمەت بەڕێزتام وەک پاشاوان بۆ قسەکردن لەخوا بەس. ئەگەر قسەم لەگەڵ من بکردبایە بە دوو سەعات بە چوار سەعات ئەوەندەم قسە بۆ ناکردی. ئەوەش یەکێک لە هۆکارەکانی دیکەی پەیڕەویکردنی سیستمی لەشساغی سروشتیە، یەکێک لەو فاکتەرانە ڕۆژووی ئاوە. زۆر باشە سەرچاوەکانی با بڵین زانیاری لەسەر ئەم ڕۆژوە تەندروستە چییە گەر بتەوێت؟ ئێستێ لە هەرێمی کوردستاندا تەنها سەرچاوەی زانیاری و دوو کتێبەی منە تەنها سەرچاوەی زانیاری بەڵام سەرچاوەی زانیاری جگا زۆرن چونگە لە دێر زەمانەوە لە رووسیا لە ئەڵمانیا لە ئەمریکا کلینیکی گەورە کراوەتەوە تاقیکردنەوەی گەورە کراوەتەوە یەکێک لە تاقیکردنەوە پێشینەکان کە لەسەر ئەوەی خواردن نەدەی بە بوونەوەرێک و تەمەنی درێژ دەبێتەوە و گەنجتر دەبێتەوە ئالکسی کارل کردوێتی کە لەسەر دڵی باڵندەیەکی کرد هێناوێتە دەرەوە کە خۆی لە سا زۆر کەم دەژی بەڵام بە حکومەوەی کە خوانی لێگەڕێتەوە و لە دەوروبەری پاشەڕۆر لابا پیسایەکان لابا شەش ئەوەندەی تەمەنی خۆی توانێتی بژی یانی یەک و دوو نین لێکۆڵینەوەکان یعنی پسپۆڕانی گەورە کردویانە یەکێک لەم کتێبانی کە لەبەر دەستی منە ئی دکتۆر شڵتۆنە بە ناوی بە ناوی ڕۆژی تەندروستی کە ئەمە بۆ خۆی خۆی پزیشکە پزیشک بۆ ئەڵبەتێ سامری خۆی کردووە بەڵام دوای ئەوەی کە تەقاعد مای چل ساڵ نەخۆشیەکانی لە کلینیکی خۆیدا بە ڕۆژ چارەسەرەکە کە وەک ئامار هەیە 50 هزار نەخۆشی تا لا علاجی لەم ڕێگایەوە چارەسەر کردووە یعنی باشترین و دەقیقترین ڕێگەیە بۆ چارەسەری زۆربەی نەخۆشیەکان، بەڵام بەو شەرتەی کە تۆ لەسەر تامەت پێدا وریابی، چاودێری بکرێی، زانیاریت هەبێ، وشیاربی، زمانی جەستەت بزانی چیت پێ دەڵێ، چونکە لەم ڕۆژوەدا دوو شت ئێجگار زۆر ئەوەیە کە دەورە بینێ بمبورە من زمانم وشک دەبێ جاروبار. نا ئاساییە ئەتوانی ئیسراحەت خۆت وەرگری. دوو شت زۆر دەورە بینێ، یەک زمانە کە پێوەرێکی گرنگە بۆ ئەوەی بزانی لەشی تۆ لە چ دۆخێکایە، بۆ ئەمە شەرحەکەم چونکە کە تۆ هیچ بە لەشت نادەی سیستم دەگۆڕێ هەتا دوێنێ تۆ لە دەمەوە خواردنت پێدا لەش کە لە دەمەوە خواردن پێدا پاشەڕۆکەی لە ڕێی خۆڵەوە فڕێدایەوە سیستمی هەرزوو دەر لە دەمەوە بۆ خوارەوە بوو ئێستێ کە لەش ئەم سیستمە گۆڕاوە و ڕیخۆڵە لە خوارەوە کار ناکا من ناوێکم لێناو مێتابۆلیزمی پێچەوانە دەست پێەکە منم نازانم لە کوێ وشە بەڵام لە خۆ ئەم شەو بە مێشکما هات مێتابۆلیزمێکی پێچەوانە دەست پێەکات یعنی چی مێتابۆلیزمی پێچەوانە کە تۆ لێرەوە شتت داوەتێ دەی خوا هەریز دەکا و لەگەڵ هەموو ئەو کارلێکانی لە باشە بەڵام کاک ناسر تۆ گەر کەسێک ئەمە شەرحەکەم بۆی کە بزانین تۆ دەقیقە بۆ زمانە کە ئەوە ناکا لەش ناچارە چێتە ناو خەزانەکانی خۆی دووبارە بێنێت و ئەوەی خڵتە و پڵتەی فرێدا و ئەوەی پێویست یعنی ئەوەی کە بۆ خواردن دەبێ بەکاری بێنێتەوە دەبێ پاشەرۆی هەیە لە کوێوە فڕێیدا بەس ئەم نوقتە گرنگە بوو کە سیستمی دەفع گۆڕاوە بۆ سەرەوە لە بنی زماندا کونێکی بچکۆلانە هەیە لێوە پاشەرۆ فڕێدا بۆیە سەر زمان بەڵخێکی سپی دەگرێ بەڵخێکی سپی دەگرێ نیشانەی پیسبوونە بۆیە دەم بۆنێکی ناخۆشی لێ دێ من دوێ شەو لە تۆ دوورتر بوو هاوسەرەکەم وەکو بۆنی دەمت دێ ناقی نییە لەوێ فڕێ ئەدرێتە دەرەوە ئەو بەڵخە هەتا سپی بێنی لەش ئێستێش خەریکی خۆپاکردنەوەی مەترسی نییە لە سیەم ڕۆژەوەوانی بەرتەوە تاچ لە کار واتە یعنی تۆ تێ تا سی ڕۆژ بەم شێوەیە بەردەوام. من ئەوەندەی توانای جەستەم بڕکا لە سەرەتاوە بە تەمام و خورما ئاو بکەم بەڵام وتم با بڕیارەکە بە ئاوەکە دەست پێ بکەم جاکەی لەشم توانای نەما یا زانیم ئەوەیەکەم بە ئاو خورما چوم ڕۆژانە کارەکەم ئەگە کار نەکەی و لە شوێنێ دانیشی لەبەر ئیسراحەت کەی زۆر باشترە و زۆربەی نەخۆشیەکان چارەسەرەکە لە سیەم ڕۆژ بەو لاوەزمان پا بێتەوە هەتا چلەم ڕۆژ ئیتر سپیایی نامێنێ کە سپیایی نەما بۆ زمانی مناڵی بچکۆلانە پەمەیەکی جوانی ڕەنگ ئاڵا کە ئەوە نەما چۆ ئەو دۆخە و برسایەتی هێرشت بۆ دێنێ ئەم دوو نیشانە ئەم دوو نیشانە ئەگەر لە تۆ پەیدا بوو دوای ئەوە بەردەوام بی لەم پرۆسی ڕۆژوێنی خۆکوژی تر یعنی لەش ناچارە. بۆ هێشتنەوەی کارە هەرە سەرەکیەکانی خۆی پەنا بەرێتە سەر ئۆرگانە سەرەکیەکان و لەناویان بەرێ. بەڵام تا ئەو کاتەی زمان وابێ و برسێتی نایەتەوە مەترسیەک لە ئارادا نییە، ئەمە بۆ مانایانی خەڵک سەربەخۆ کار کات، جارێکە ئیڵێمەوە. زۆر باشە کاک ناسر ئێستا گەر کەسێک دوو ڕۆژ بە تایبەت ئەگەر ئێمە با بڵێین کە چەند ڕۆژێکمان ماوە بۆ مانگی ڕەمەزان زیاتر لە مانگێک با بڵێین کە یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ لە بەرەوەی کە تۆ سەرەتای ڕۆژوەکەیە بۆ ئێوارە کە خواردنە خۆی هەست بە ئازارێکی گەداکەی هەتا ڕیخۆڵەکان دەکرێتەوە بەڵام تۆ لە دوای مانگە یاخود لە دوای چەند ڕۆژێک ئایا تووشی هیچ ئازارێک نابی دوایەوەی کە دەست بە خواردن بکەیتەوە یاخود چۆن سیستمی خواردن دوایەوە ڕێگەخەیتەوە؟ یەکێک لە پرسیارە هەرە گرنگەکانە لەم ڕۆژوە باش بوو سپاس دەکەم کە ئاماژەت پێدا چونگە شکاندنی ڕۆژوەکە زۆر لە گرتنی ڕۆژوەکە گرنگترە چونگە وەک تۆ ئاماژەت پێدا گەدە و ڕیخۆڵا هیچی کار ناکە وەکو وایە مناڵێک لە ساوا لە دایک بوو بێت تۆ بچی خواردنی قورسی پێ بدەیت خواردنی منداڵ لە سەرەتای شیری دایکێتی هیچ شتێکە نییە بۆی وردەوە دڕی خۆڵی ڕابێ لەگەڵ خواردنەکانی دیکە هین گەدەوری خۆڵی ڕابێت ئەوەی تۆش عینەن حاڵەتە کەواتە دوای ئەم شکانە ئەگەر لە 20 ڕۆژ بەولاوە تێپەڕی دەبێت زۆر وریا شکاندن بی دەبێت ڕێک بە شەربەتی fresh ی میوەکان دەست پێ بکەیت ئەوی بە ڕێژەیەکی زۆر کەم وردە وردە بۆی گەدە هەست بکا کە دەزەکاتەوە بە کارکردنی خۆی ڕیخۆڵە دەزەکاتەوە بە کارکردنی خۆی بۆی ئەم پرۆسی کە تۆ ئاماژت پێدا پرۆسی دەست پێکردنەوەی خۆراک لە خودی ڕۆژەکە گرنگترە و ئەگەر نەزانی ئەگەر نەزانی چیەکەی بار قورسی لەسەر گەدە و ڕیخۆڵە دروست کەی بار قورسی لەسەر جگەریشت دروست ئەەکەی بار قورسی لەسەر دڵیشت دروست ئەەکەی و لەشیشت داوسێ چونکە ئەزمموی هەموو ئەوانە لە کتێبەکاندا هەیە ئەوانەی کە خراپ شکاندویانە قاچیان ئاوساوە ئەمە نیشانەی خراپی ڕۆژوەکە نەبووە نیشانەی مامەڵەکردنی ئێمە لە شکانی ڕۆژوەکەدایە بۆ دەبێت زۆر وریابین لەو حاڵەتانەدا کە هەموو ئەمانە لە کتێب لەم دوو کتێبە بەڕاستی ئاماژەی پێدراوە بەتایبەت لەوەی شڵتۆندا کە پێ دەڵێ بە ئاوی پرتەقاڵ زۆر باشترە وردەوەدە ڕۆژی یەکەم مەسەلەن پرتەقاڵ و نیوێ ڕۆژی دووەم ئاوا دەست پێکەی تا وردەوەدە ئەگەر چووە سەر سیستمەکەی پێشوو کە بەڕاستی نابێ بچی چۆ دوای ئەوم ئەو ماوە ڕۆژوە گرینگە دەبێت لەو سیستمە تێکەڵە خۆرە باوەی ئێستێ سەقەتەی کە هەمانە تۆزی بینە دواوە سیستمێکی ڕێکتر دروست بکەینەوانێ کە لەناو کتێبەکانی پێشووی دیکەم داوانە هەمووی هەیە سیستمە ڕێکەش ئەوەیە کە تر ئێمە با تێکەڵە خۆر نەبین چونکە لەش ناتوانێت ئەو بار قورس تا یەک خواردن بکەین بە پەیڕەوی ژیان زۆر گرنگ لە ژەمێکا بتوانێت خواردن بێ زۆر گرنگە بۆیە تۆ چل ڕۆژە بار حاڵێ حەفدە ڕۆژم من لەم حەفدە ڕۆژەوە تا چل جا چەندێک تۆ بەردەوامی هیلاک بووی لەشی خۆ لەو ژەهرانە پاک کردوەتەوانێ ئەم ژەهران لە خۆڵە لە شاکە لە نەبوو کەڵەکە نەبوون لە ئەنجامی ئەو پرۆسە ناحەزەی کە تۆ کردوت لەبەر و نالەبارە ئێستێ گەبرا بێ بچیتە سەر هەمان سیستەم تەبان هەمان کار لە شتەکانی پێشوو ڕووداتەوە لە تۆیە و چونگە لە شت تەواو خاوێن بۆتەوە ڕەنگە کارلێکەکان زووتر و قورستریش بن. زۆر باشە کاردانەوەی با بڵێین ئەم ڕۆژوە لەسەر مرۆڤ لە ماوەی ئەو ڕۆژەدا چییە کە هەست بە چی دەکات؟ چونگە وەکو عەرزم کردی لە هین لە پرۆسەی داخوراندای یا لە پرۆسەی خۆخواردنەوەدای هەست بە زۆر خۆشی ناکەی جارێ من ڕۆژان یەکەم شش حەوت ڕۆژ یەکەم لە ماڵەوە کەس نیوێرا قسەم لەگەڵ بکە یعنی بە بچووکترین شت تووڕا بوو بەڵام دوایەوە پرۆسەکە گۆڕا بەڕاستی ئێستا هدوویەکی سەیر لە مێشکی خۆما هەست پێ یەکەم هەر ئەو کاتیش هەفتەی یەکەم هەر خەوم نەبوو ئەلبەتە هەموو گۆڕانکاریەکان و کارلێکەکان لە کەسێکەوە بۆ کەسێک جیاوازە لە ژیانێکەوە بۆ ژیانێک جیاوازە لەو کێشانەی تۆ پێشووتر هەت بۆ تا کەسێکی دیکە جیاوازە بۆیە کار کارلێکەکانی جیاوازن هەفتەی یەکەم هەر خەوم لێ ناکەوت بەڕاستی هەر ئەتگوو مۆتە ئەیانگوو چۆن نازانم ئێستێ نازانم تۆ تعبیر لەوە بکەم نە خەوم بوو نە خەبەر بووم هەر هیچ بۆت گوو مۆتەکەی کورسە سەرمە لە هەمووشی ناخۆشتر بەڕاستی ئەوەی کە لە هەموو زیاتر ئازاری دام ماندووی و برسیتیم هەر نابێش کورمەە برسیم نابێ ئەوەی زۆر ئازاریدا ماندووی و بێهێزی نەبوو تامی تاڵ و ناخۆشی لە باز نەهاتووی قڕگم بوو هەتا ئێستێش ڕۆژانە بڕوات بێت داوای لێبوردنەکەم ئەوەندە خڵتە زیاتر فڕێدەم لە کوێ ئەو خڵتە دێ نازانم ڕاست ئەوە هیلاکێکم بە تایبەت شەو چونگە ئاوا ئەخەوتی و ڕێگەی دەرچوونی پاشەرۆژ ئێرەیە نە ئەتوانی قوتی بیتەوە نە تااقەت تێ هەستی فڕێی دەی بەڵام من هەمووانم تحمل کرد ئەم شەو یەکەم شەوی تۆزی ئیسراحەتی من بووە لە دوای حەفدە ڕۆژە ئەوی سەعاتی دە خەوتم خەوم لێ ناکەوت تا دوانزە خەوتم سێ بەخەبەر هاتووم لە سێوە من بەخەبەرم بەخەبەری شەوانی پێشوم هیلاکی ئەکردم زۆر وەڕەزی ئەکردم ئەم شەو نا زۆر ئەهوەن بووم لەو کەچی بەخەبەر بووم زۆر ئەهوەن بووم. بۆ نوێژی بەیانی هەستا من دەشت و ئاوی دڵۆپێنراویشم ئامادە کرد من ئەوەی علمی پزیشکی پێی نابێ ئاوی دڵۆپێنراو خۆی من ئاوی دڵۆپێنراوە خۆمەوە هیچ مادەیەکی کانزایی تیا نییە هیچ کلسێکی تیا نییە لەش هیچ پێوە ماندوو نابێ تەنها پاکردنەوەی و تەڕکردنی لەشە بۆی ئامادە بێ بۆیە بەڵێ کاردانەوەکان جیاوازن بێهێزی ئێستا من هەورازێکی بچکۆلانە بۆ من وەکو من بۆ خۆم خۆم بە شاخەوان ئەزانم لە گروپێکی شاخەوانیدام بە پیرەمەگرون هەڵدەگەڕام پێم سەیر بوو خەڵک بوو ماندووە بم ئێستێ هەورازی سەهۆڵەکە لە پیرەمەگرون قورسترە بۆ من چونکە هێزەکە نەماوە لەش تا خەڵک باوە بزانێ لەم ڕۆژوەدا ئەوەندەی پێت ئەکرێ پشوو بە مەگە کاری زۆر پێویست بێ ئەنجامی بدەیت بۆچی چونگە وزە لە دەرەوە بەلەش ناگات لەش خەریکی خۆپاکنەوەی ئەویش وزەی دەوێ ئەندامە سەرەکیەکان و کارە سەرەکیەکانی لێش پێویستی بە وزەیە بۆی ئەو وزەی کە لە خەوی شەوانە و لەو خەزانانەی ناو لەش کە خراپن بەدەست دێ بۆ شتی دیکە بەکاری نەهێنی لە هەمووشی زیاتر ئەوەیە ئەهوەند بی بی ژینگەی ماڵەوە ڕعایەتت بکەن کە ئارام بێت ئەمە زۆر گرنگە بزانین و یەکێک لەو شتانە تازە کە باسی شاخخانیم کرد ئاماژەی پێ بدەم ئێمە زۆر جار کە شاخواستن شاخ ئەم ماسولکانیان دەگیرێت یا لەشیان قرس دەبێت داگیرێ هەموو ئەوانە بە حکومی ئەو سیستما خراپەیە کە ئێمە پەیڕەومان کردووە ئەکرێ هاوڕێ شاخەوانەکانی من مانگانە ڕۆ لانیکەم سێ ڕۆژ ئەم ڕۆژۆ بگرن بۆ ئەوەی ئەو گرژی ماسولکانە نەمێنێ زۆر یارمەتیانە وزەیان بەردێنێتەوە خشەکە ئەوەیە تۆ ناخۆی وزەت بەردێتەوە ئەوانەی قەڵەویش نین ئەوانەی زۆر لە ڕوو لاوازن ئەم ڕۆژووە ئەگە بەردەوام بن جارێکی دیکە ئەوان لە ئەبەتە دوای ڕۆژەکە وا دەکا پرۆسی بەرەو قەڵەوبوون بچنەوە ینی لەشی خۆیان بچێتەوە ئەو تایمە بۆ چونکە ئەمە سیستمان وای لێ هات تۆڕی خۆڵەکانمان هەڵمژینی نەماوە ئەو مەمیلەی کە لە ناو من بە کوردی عرض دەکەم لە ناو ڕیخۆڵەیە کەشتە هەڵمژی ئەو هەمووی ساف بۆ نەماوە بە حکومی ئەو شتە خراپانی ئەنجاممان داوە لەم پرۆسەیەدا هەموو ئەوانە هاوسەنگ دەبنەوانێ لەش هاوسەنگ دەبێتەوە لە ناهاوسەنگی دەردەچێ لە سیستمی لەشساغی سروشتیدا نا شتێکمان بە ناوی نەخۆشی نییە ئێمە بە ناوی هاو ئێمە ناومان ناوە ناهاوسەنگی کە لە ناهاوسەنگی تێپەڕی بەرەو هاوسەنگی یعنی بەرەو ئاسایی بوونەوە و دۆخی لەش باش بوون و هۆرمونەکان و خۆی دەردان و کارەکانی لەش وەک خۆی دەرئەدرێت خۆزگە ئێمە هەمیشە ئامادەی ئەوە بین پشوویەک بە لەشمان بدەین بڕواتان بێ پشوو بە لەشدان ناتکوژێ و ناتمرێنێ ئەوە ناسر 17 ڕۆژە لە خزمەت بەڕێزتام ئیشەڵا بە هیوای خەڵقیش تەندروستی چاوی باش. لێمانە بۆیە بەس چیشە لەوەی کە من هاتوم قساکەم بەڕاستی ئەمە زۆر گرنگ بوو بیڵم لە کوردستانە زۆر کەس ئەنجامیان داوە تا چل ڕۆژ ڕۆشتوون هەمووشی لە ڕێو کتێبانەوە بەڵام مخابن نەهاتوون باسی بکەن من ئەزانم کێن لێرەوە داوایان لێ یەکەم سپاسیان ئەکەم ئەگەر لە هەر ڕێگایەکەوە بێ ئەزموونەکەی خۆیان بۆ من بنێرن چوە بە تەمام کتێبێک لەسەر ئەزموونی ڕۆژوو لە کوردستانا بنووسم و ئەگەر نەیەن خۆم ناچارم بچم بۆ لایان حەتمەنیش ئەچم چۆمیان دەناسم. بەڵێ باشە کاک ناسر تۆ باسی زۆر ناڕەحەتیت کرد کە دەستت بەم ڕۆژوە کردوە لە سەرەتاوە جارێ سێ ڕۆژ جارێ پێنج ڕۆژ یانزە ڕۆژ تا ئێسەش کە هێناوتە ئەمڕۆ حەڤدەیەمین ڕۆژتە ئەم هەموو ناڕەحەتی هەم لە ڕووی دەروونی هەم لە ڕووی ئەوەی کە نائارام بووی لە دوای ئەمانە هەست بە چی ئەکەیت؟ ئەبێ بڵێم با بچینە دوای ئەمە بەڵام من متاکرم کە چی ئەبێت تۆ پێشتر هەندێ ئەزموونم هەیە چونکە ئەزموونیشت هەبووە سێ ڕۆژ پێنج ڕۆژ لە عەرز دوای دەکەم ئەوانەش. ئەزموونی خۆم و خەڵکانی دیکەش من ئەزموونی برادەرێکت بۆ گێرمەوە هات ڕۆژێ هاتە دایرەکەمان و کەتێکی زەلام بوو هات بۆ لای من خۆ نەمەناسی دەی بەخێر بێ ڕۆژی ئاوم گرتووە بۆ گرتووتە ئەمێ خێرا بیڵم تی پاژنەی پێم ئێسقانی زیایی لێ هاتبوو ئێ کوتم چیت کرد وتی چل ڕۆژ ڕۆژی ئاوم گرتووە سایەقی حەفارەش بووە 39 ڕۆژ کاری کردووە بۆ قورسیە 39 ڕۆژ بۆ چلم ڕۆژ کەوت بوو لە ماڵەوە تم ئێسێ لەشت چۆنە کوتی پاژنەی پێمەڵی پاژنەی پێی مناڵی ساوایە ئێ وەزعی دۆخت چۆنە ئەیگوو هاوین بوو ئەیگوو ڕۆژانە 24 ساعت کار کەم پێنج دقە لە بەس سێبەرێکا پشووە مۆزان 24 ساعت ئیسراحەتم کردووە ماندوو نابم ئارەق ناکەمەوە ئەهوەنترم ئەعسابم زۆر ئارامترە بۆ چونگە بە تایبەت یەک شت زۆر گرینگە سەرجەم لەش کەمەکە ها سەرجەم لەش لەم پرۆسەیە کەم دەکا یەک شوێن نەبێ شانە دەماریەکان ئەمە بۆ خەوت پێڵێنی وشیارانەیە لەش یعنی چی شانە دەمارەکان کەم ناکا کە زۆر بە دەگمەن و بە ئەستەم ناڵم چاک نابنەوە عیلم زیاد چاک نابێت بەڵام ڕێگەیەکەیە بۆ جارێکی دیکە نۆژەن بوونە بەڵام زۆر بە دەگمەن ئەوە کەم ناکات بەڵام تەواو خاوێن ئەبێتەوە ئارام ئەبیتەوە هەر شتێک هاوسەنگ بێت ئاو کەمەند بێ خوڕەی نایە کە ڕۆی خوڕەی دێ کەواتە کە لەشیش هاوسەنگ بوو مەندە لە هەموو ڕوێکەوە مەندە ڕەفتار کردار بیرکردنەوە هەموو شتێکی. بەڵێ من هیچم نەماوە دەمەوێت تەنها هیوای تەندروستێکی باش و لەشێکی ساغ بۆ بەڕێزت بخوازم خۆشحاڵم ئەم بەیانیە لەگەڵمان بووی کاک ناسڕ بەڕێز ناسڕ. عومەر سادق شارەزا لە سیستمی لەشساغی و سروشتی ئەمڕۆ لە بەرنامەی بەیانیت باش کوردستان لەگەڵمان بوو، سپاس بۆ ئامادەبوونت. منیش سپاس بۆ ئێوە کەو دەرفەتەتان دا تا ئەم زانیاریانە بە خەڵکی خۆمان بگەیەنم کە ڕێگایەکی دیکە هەیە بەرەو تەندروستی. زۆر سپاس. وچانێک و لەگەڵتان بەردەوام دەبین. هیوادارم شتێکمان وتبێ نازانم.